سڵاو خوازانی خۆشەویست ئەمڕۆ باسی پاراستنی سەرچاو بە نرخەکان دەکەین saving the precious resources هاتە پاراستنی سەرچاو بە نرخەکان چی دەگرێتەوە ئەویش باس لە چوار ئاڕەکە دەکەین reusing, reducing, repairing, recycling یەک بەیەک باسییان دەکەین و ئیتر هومنەکانیان زۆر گرنگە کە ساڵانە پرسیاریان لێ دێتەوە بابزان reusing چییە؟ reusing واتە دووبارە بەکارهێنانەوە واتە شتێک دووبارە بەکار بێنیەوە وەکو لە موێنەیەدا دیارە دەڵێ use all litter and bags to make useful place for storing things با بڵێن دەڵێ جانتا کۆنەکان و پەیژە کۆنەکان بەکار بێنە to make useful place بۆ شوێنێکی بەسوود دروست بکەی for storing things لە بۆی کە شتی تێدا هەڵبگری keep all pots and cans to plant flowers and vegetables دەرێ keep all pots واتە ئەو با بڵێن قۆریە کۆنانە فەڕیمەدە بەکاری بێنەوە cans واتە ئەو قوتوانە to plant flowers بۆی گوڵیان تێدا بچێنی و ئیتر خەزڕەوات سەوزەواتیان تێدا بچێنی recycling یعنی چی؟ یعنی دووبارە بەکارهێنانەوە بەڵام ئەم جارێ بیگۆڕیت بۆ شتێکی نوێ یعنی شتێک بگۆڕیت بۆ شتێکی نوێ باشە؟ بابزانین ئەوانە سەرێ چۆن دەتان ناسیەوە بە use old یان keep old باشە بەم دوو وشەیە ئەمانە چۆن دەیان ناسینەوە بە into دەیان ناسینەوە save all glass jars and bowls to be turned into new ones دەڵێ با بڵێن ئەم قوتووە شوشانەی مرەبا هەیە لەگەڵ بوتڵس لەگە بوتڵەکان هەڵیان گرە و لە بۆی بتوانین شتی نوێیان لێ دروستکەین باشە چی تریش cut pieces from all clothes و پارچە قوماش لە قوماشە کۆنەکان لێکەوە turn them into bed cover دەتانی بیکەیتە چی؟ بیکەیتە bed cover بیکەیتە سەرچەف save very old school books to be turned into new papers ئەو کتێبە کۆنانی قوتابخانە save کەواتە هەڵیان گرە لە بۆچی لە بۆی بتوانین کاغەزی نوێی لێ دروستکەین ئەمە recycling بوو بە into دەتناسیەوە چیترمان هەیە reducing یان reducing واتە کەمکردنەوە دوو خاڵ دەگرێتە خۆ start rainwater to water garden flowers and vegetables واتە خەزنکردنی ئاوی باران to water لێرە ئەو water ئاگەر لێبی بە ناونیە بەڵکو ڤێربە واتە فرمانە لە بۆی گوڵەکانی حەدیقی پێ ئاو بدەین and vegetables و چش بکەین و گوتمان سەوزەواتەکانی پێ ئاو بدەین turn off the lights when you leave a room کاتێک ژوورێک بەجێ دێڵی turn off the lights گلۆپی ژوورەکان بکوژێنەوە کەواتە ئەم دوانە هەردووچە نمونەی reducing بن واتە نمونەی کەمکردنەوەن زۆر باشە خاڵی چوارەم و کۆتایی repairing ئەمە بە ئێ دەخوێنێتەوە repairing ئەمە یەکە کورتە بەڵام recycling لەگەڵ reusing ئەوانە ڕیەکان درێژ بن ئاگات لێبیتن لێرە کودەی ناسۆ دێرە replace buttons that are missing from clothes ئەو جلانەی کە قۆپچەکەیان لێبۆتەوە ئیتر قۆپچەی یەکێک جلێکی تر بێنە و تێی بخەوە ئەمە دەبتە چ دەبتە repairing واتە چاکردنەوە چی تریشمان هەیە add new pieces to mend broken furniture پارچەی نوێ بەکاربێنەوە بۆ ئەوەی ئەم کەلوپەلانەی کە شکاون چاچیان بکەیەوە add new pieces پارچە نوێ با بڵێن بەکاربێنەوە to mend broken furniture بۆی کە ئەو کەلوپەلانەی ماڵی شکایە چاچیان بکەیەوە
من بە مانای repair دێتن بە مانای چاکردنەوە دێت با بزانین چۆن هاتۆتۆ لە وزاری. To mend broken furniture is an example of بەخۆی دەڵێتن چاکردنەوە نمونەی چیە؟ repairing. ئەی according to 4Rs keep all pots and cans گوتمان بە جۆری 4 ئارەکە دێ keep all pots and cans مادەم keep all کەواتە ئەمەیان چ بوو؟ reusing بوو وانە گوتمان all pots and cans ئەوانە reusingە لە بۆ چێ to plant flowers and vegetables ئەتو گوتمان قۆری چاو ئیتر قوتوەکان هەڵدەگرین لە بۆەوەی گوڵی تێدا بچێنین و لەگەڵ سەوزەوات. Saving very old school books to return it into new paper پاراستنی کتێبە کۆنەکانی قوتابخانە لە بۆی بیانکەینە کاغەزی نوێ. باشە into گوتمان چیە؟ مامۆستا recycling. چوارم according to 4Rs first of all we need to reduce the amount of resources that we use. بەخۆی باسی reduce دەکاتن واتە کەمکردنەوە گوتمان کەمکردنەوە چ دەگرێتەوە؟ دووشت دەگرێتەوە. ئەمە keep all pots and cans to plant flowers and vegetables ئەوە reusingە بەکارهێنانەوەیە بەڵام ئەمەچمان دە reducing کەمکردنەوە. دایم حکوومەت پێمان دەڵێ ئاوی کەم بەکاربێنن کارەبای سەرف مەکەن ئاو کارەبا بۆی بیناسەوە. Turn off the lights when you leave a room ئەوە لایتەکەیە کارەبایەکەیە. Store rain water to water garden flowers and vegetables ئێستا دەستمان کردوە بە دروستکردنی بەنداو لە بۆی ئێمە ئاو بە فێڕۆ نەدەین کەواتە reducingی ئاوی دەکەین ئێستاوە نیە کەواتە دی هەردووچی ڕاستە.